خوشکە ساڵی و نەبوونی ئاو کاریگەری لە سەر ڕێژەی ئاو لە بەنداوی دەربەنی خان دروست کردووە. بۆ مەبەستەش وەزیری سەرچاوەکانی عێراق مەهدی ڕەشید حەمدوون سەردانی دەربەنی خانی کردوو لە گرتەکەی کۆڵیەوە. لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا لە سەر بەنداوی دەربەنی خان بۆ ڕۆژنامە نووسان وتی سەردانی وڵاتی ئێران دەکەین و لە ماوەی دەرۆژی داهاتوودا داوە لە ئێران دەکەین ڕێژەیەك ئاو بۆ بەنداوی دەربەنی خان بەربداتەوە و ڕەچاوی دۆخی وشکە ساڵی ناوچەکە بکەن. وەک دراوسەیەک زیانەکان پێکەوە بەش دەکەین. ئەمە لە کاتێکدایە ماوەیدا بۆ 12 ڕۆژ دەبێت داهاتی ئاوی ڕووباری سیروان کە لە ئێرانەوە دێت و دەڕژێتە ناو بەنداوی دەربەنی خان بۆ سفر دابەزیوە. لا يوجد قطع من تركيا حتى تكون الصورة واضحة. الإيرادات التي تأتينا من تركيا إيرادات حسب انحسار الأمطار وحسب الخزين المتوفر. أما من قبل الجارة إيران فانخفضت الإيرادات لسد دوكان بحدود 70% وانخفضت الإيرادات إلى دربندي خان 100%، أي أن الإيراد دربندي خان صفر ما زال منذ فترة تجاوزت تقريبا 10 أيام أو 12 يوم. وهذا ما نعمل عليه الآن للتفاوض مع الجانب الإيراني. وافق الجانب الإيراني على زيارة الوفد العراقي لمناقشة هذه التحديات من ضمنها إيرادات دوكان ودربنديخان وكذلك إيرادات نهر الكارون. هذا الموضوع مهم بالنسبة إلى العراق لأنه يجب أن يتم معالجته. نحن مؤمنون أن هذه السنة انخفض الخزين في المنطقة بالكامل نتيجة لانحصار الأمطار وعدم تكون الغطاء الثلجي، ولكن هناك مواثيق مهمة في هذا الموضوع، أي أنه عندما ينخفض الخزين يجب أن يكون هناك تقاسم للضرر، أي أن على إيران الجارة إيران أن تطلق لنا كمية بحجم الخزين المتوفر لديها والمتوفر لدينا. لا نطلب المستحيل ولا نطلب كميات خيالية، نطلب الكميات التي بموجب الخزين المتوفر. لذلك سوف نعمل على مناقشة هذا الموضوع لأن هذه السنة هي سنة شحيحة، وننتظر إن شاء الله بعد عودتنا زيارتنا ستكون خلال 10 أيام القادمة إلى إيران. هذه هي الملفات المهمة التي سوف نناقشها مع جارة إيران، وبصراحة نتأمل منهم خيرا إن شاء الله أن يتم إطلاق كميات لتجاوز هذه الأزمة. وەزیرەکەی حکوومەتی عێراق لەبارەی موچەی فەرمانبەرانی بەنداوەکانەوە وتی ئەوە پەیوەستە بە ڕێکەوتنی هەرێم و بەغدا و پابەدبوونیان بە ڕێکەوتنەکەوە. لم تقطع الحكومة المركزية الرواتب، الرواتب أقرت بالموازنة وهناك التزامات على الإقليم وعلى الحكومة يجب أن يتم الاتفاق عليها للإطلاق. لا يوجد قطع ولا توجد أي نية للحكومة بقطع رواتب الموظفين في إقليم كردستان، هم نفس الموظفين في كل العراق، الكل مهتم بهم، ولكن هذه هي اتفاقات والتزامات على الجميع الالتزام بها. أي دولة تعمل على تنفيذ سد دون أخذ بنظر الاعتبار رأي دولة المصاب بالتأكيد سيكون لها تأثير، وهذا ما نعمل عليه بالتنسيق مع الجارة تركيا والجارة إيران بنفس الوقت. دواتریش لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا بە زمانی کوردی ڕەحمان خانی بەڕێوەبەری بەنداوی دەربەنی خان جەختی لە زانیاریەکان بۆ میدیاکان کردەوە و ڕایگەیاند. زانیاریمان ئاڵوگۆڕ کرد و کۆبوونەوە و داوامان کرد لەگەڵ وڵاتی ئێران کێشەکان چارەسەر بکەن. هەروەها وەزیری سەرچاوەکانی عێراق بەڵێنی ئەوەی پێداین کە کار بکات بۆ ئەوەی موچەی فەرمانبەرانی بەنداوەکانی کوردستان دابین بکات. لە ڕاستیە سەردانی جەنابی وەزیری سەرچاوەکانی ئاوی عێراق و وەفدی یاوەری بۆەوە بووە لە نزیکەوە ئاگادار بن کە ڕێژەی ئاو لە بەنداوی دەربەنی خانە ئەمساڵ زۆر دابەزیوە، و هەروەها بۆ ئەوە هاتبوو جەنابی بزانێ کە قۆناغەکانی چاکسازی لە بەنداوی دەربەنی خان گەیشتونەتە کوێ و ئیلتیزاماتی حکوومەتی عێراق لەسەر ئەو مەوزوعە چییە، و وەعدی داینێ بەشێک لەو کێشانەی هەن لە بەنداوەکە ئەوان چارەسەری بکەن، و تایبەت بە ئاوی بەنداوی دەربەنی خانیش هەوڵ بدرێ ئەو ئاوەی کە هەیە بەشی پێویستەکانی خواروی بەنداوەکەی لێ بەربدرێتەوە. و هەروەها باس لەوەش کرا کە لەگەڵ لایەنی ئێرانی باسی کێشەکان بکرێ و هەوڵ بدرێ بەشێک لەو ئاوەی لە بەنداوەکانی دیوی ئێران کۆکراونەتەوە بەشێکی بە ڕێژەیەک بەردەنەوە بۆ ئەوەی ئەو ناوچانەی کەوتونەتە سەر زێی سیروان تووشی گرفتی زۆر نەبن، و ئەو زەرر زیانانەی کە ڕوەدەن لە ئەنجامی کەمبارانی و وشکە ساڵی زەرەکان کەم بکرێتەوە. ئەوە کۆی ئامانجی سەردانەکەی جەنابی وەزیری سەرچاوەکانی ئاوی عێراق بوو بۆ بەنداوی دەربەنی موچەوە.
لباري موتشو وعدي دايني اوي كبيان بكري وكو حكومتي ناوندي بتنسيق لقال حكومتي هريبي كردستان كيشكان شهر سر كان نوي اولا ايران تاشن كاريغيزو لسر بنداي دربني خان او هواني كان غور راوي بدلني اي وكاريغري هب ولا سر دابزيني خزيني اي بنداي دربني خان وباس يو غرفتش كراوا و اوف دبالاي كبسركاتي وزيري سرشاوكان اي عراق بو ايران ارون باس او موضوعا كان بجدي بنداي دربني خان شني بله استله چاو سالی پاره ایم یان زم بترونی و استی اول بندایو در بنی خان لازم تر بنسبت او تو جیل لا قال لا یعنی ایرانی کری بله یک پاکیج